با چاودێری بەڕێوەبەرایەتی پەروەردەی کۆیە بەشێک لە خوێندنگەکان سیستەمی خوێندنی ئۆنلاینیان پەیڕەو کردووە و دەژڵێن لە پێناو بەفیڕۆنەچوونی ئەم ساڵی خوێندن هەموو ڕێگایەک تاقی دەکەنەوە تا پرۆسەکە بەردەوامی هەبێت. من مامۆستاشی ماوهاب مامۆستا لە کۆمەڵگەی پەروەردەی کۆیە ناحکمی لە هەموو کاتیشدا یاردەدەرم لە کۆمەڵگەی پەروەردەی کۆیە ناحکمی بەشی بنەڕەتی. ئێمە وەکو کۆمەڵگەی پەروەردەی کۆیە ناحکمی تا ئێستا بەردەوامی لە پرۆسەی خوێندن. ڤیدیۆکانمان بە شێوەیەکی فێرکاری ئامادە دەکەین و لە ئەپلیکیشنێکی تایبەت لە گوگڵ کلاس پلاوی دەکەینەوە. بە هەمان شێوەش لە گرووپ ڤایبەرێکمان هەیە تەواوی ڤیدیۆکان لەوێدا دادەبەزێنین. بەشمان زانیکەوە کارێک بکەین کەەوە دوانەکەین لە خوێندن و قوتابیەکان دانەبڕێن لە خوێندن. هەڵساین بە شێوەی ئۆنلاین وانەکانمان شەرح کرد. لە سەرەتادا بە شێوەی حیواتە لەسەر وایتبۆرد ڤیدیۆمان دەکرد و لە بۆ قوتابیانمان دەناردەوە. بەڵام لە ئێستادا بە شێوەی پاوەرپۆینت ڤیدیۆیەکان ئامادە دەکەین و لە بۆ دایک و باوکەکانمان دەنێرین. خوێندکاران و کەسوکاریان بۆ ئەم دۆخە ئێستا ئەم سیستەمە با تاکە چارەسەر دەزانن و دەژڵێن هیچ جۆرە خوێندنێک بەراورد ناکرێت با خوێندنی بەریەکەوتنی خوێندکار و مامۆستاکەی لا هۆڵەکانی خوێندن. بەڕاستی بە تایبەت مامۆستایانی کوردی و بیرکاری و ئینگلیزی ئەوانە هەموویان کۆمەڵێک ڤیدیۆمان بۆ دەنێرن. ڤیدیۆکانی یعنی هەر ڤیدیۆی ئاسایی نینە کۆمەڵێک ڤیدیۆنەکە سەرنجڕاکێشە ئەلوانی تێدا بەکار هاتووە، مەسەڵەن ئەفلام کارتۆنی تێدا بەکار هاتووە، وێنەکان پیشان دەدا مامۆستای، یعنی هەر نەک ئەوان مامۆستای وێنەکێشان، مامۆستای هونەر، ئەوانەش هەمووی مامۆستای میوزیک هەمووی بە ئۆنلاین ڤیدیۆمان بۆ دەنێرن. وا چاوەڕوان دەکرێت لە ئایندەیەکی نزیکدا دەرگاکانی خوێندن بەڕووی خوێندکاراندا بکرێتەوە کە لە ماوەی ڕابردوودا ڤایرۆسی کۆرۆنا هاوشەوەی وڵاتانی جیهان بووە هۆی پەککەوتنی دام و دەزگا فەرمیەکانی حکومەتی هەرێمی کوردستان. لا قەزای کۆیەوە کاروان نازم، گەلی کوردستان.